شێخەت هەموو عوسمان ئەحمەد بارزانی ئامۆزای مەسعود بارزانی سەردانی مەزاری مام جەلالی کردووە. ئەدام بارزانی کەسایەتی و سیاسەتمەداری کوردە و ئامۆزای مەسعود بارزانی و ئەندامی پێشووی مەکتەبی سیاسی پارتی دیموکراتی کوردستان و ئێستا لە پارتی نیگەران بۆ واتوەتە دەرەوە. هەروەها لەگەڵ مەسعود بارزانی ناکۆچی هەیە. لە مێنانەدا سەردانی مەزاری مام جەلالی کردووە پاشەوەی تاجەگوڵینی ڕێز و وەفای دانا و لە تۆماری یادەوەرەکەی لابارەی ڕۆڵی سەرۆکی کۆماری پێشووی عێراق. مام جەلال نووسیوێتی: ماڵ ئاوایی مام جەلال بۆشاییکی گەورەی لە کوردستان و عێراق و ڕۆژهەڵاتی ناوەڕاست جێهێشتووە. سەردانەکەی شێخەدەم بارزانی ئێوارەی ئەژدەی دەی 2022 لە سلێمانی و تاجەگوڵینی ڕێز و وەفای لەسەر مەزاری مام جەلال داناوە. سایتی پیوکەی میدیا زمانحاڵی یەکێتی نیشتیمانی کوردستان بڵاوی کردوتەوە. شێخ ئەدهام لە دەفتەری تۆماری مەزارەکەیدا کە پیوکەی میدیا وێنەیەکی گرتووە دەڵێت: بۆ دەربڕینی وەفاداری لە مەزاری مام جەلال تاڵەبانی ئامادە بووم کە سەرکردەیەکی دیاری بزوتنەوەی ڕزگاری خوازی کوردە. پێشتر یەکێک لە شرۆڤاکارانی کورد نووسی بووی: کاتێک مەسرور بارزانی قسە لەگەڵ ئامۆزاکەی بافڵ تاڵەبانی لاوری شێخ جەنگی دەکات، ئەوە بافڵ تاڵەبانیش لە وەڵامدانەوەی ئەوەدا قسە لەگەڵ شێخەدەم بارزانی دەکات. با یەک ڕستەی کورد نووسیوێتی: ئەگەر تۆ قسە لەگەڵ ئامۆزاکەم بکەی، ئەوا منیش قسە لەگەڵ ئامۆزاکەت.